لورز یکمی خوندنی امسال دا مامۆستایان زیاتر لە 20 ڕۆژ بایکۆتی دەوامیان کرد. ئێستش کە وەرزی دووەمی خوێندن دەستی پێکردووە. مامۆستایان بایکۆتی دەوامیان کردووە. قوتابیانی پۆلی 12 ئامادەی لە دەڤەری گرمیان داواکارن هەرچۆنێک بووە. مامۆستایان فریای ئەوان بکەون چونکە قۆناغی ئەوان قۆناغێکی یەشگار هەستیارە. تاوالا مامۆستا بە ڕێزەکانەکەم هەرچەند یارمەتیان زۆر داوین. ئیسا هەنێکیان حالیان لە ناو هۆڵی خوێندنان بەس داوا لەوە غانترەکەم کە بە مەسیری ئێمە نەفەوتێن بۆ ئیمساڵ مانگە دوو مانگی ما قوتابخانە کتابەکە کامل داخلە بۆ بەکەلۆری هەنێ مامۆسامان هەیە تا ئێستا دەرس نادەنەوە هەنێکشی هەیە هاتنە داواکاری مامۆساگان بێن دەرسمان پێ بدەنەوە ئێمە مستەقبەلمان لەسەر ئیمساڵ وەستاوە بەڕێوەبەری پەروەردەی کەلار ژمارەی مەترسیدار لەسەر بایکۆتکردنی قوتابخانەکان لەلایەن مامۆستایانەوە ئاشکرا دەکا ڕێکخراوی پیشەی مامۆستایانیش ئاماژە بەوە دەکەن کە حکوومەت هیچ باکێکی نییە لە وەستانی پرۆستەی خوێندن ئێمە ئەزانین قۆناغی دوانزە قۆناغێکی زۆر هەستیارە و بە گرنگی سێرەکرێ یەکێک لە کێشەرە گەورەکانی ئێمە ئەو هەڵوێستانی کە مامۆستایان هەیەنە دیارە جیاوازە لەو سنوورەی کە پێڵێن منتیقەی دێگەڵە بەملاوە تاکو وەگاتە گەرمیان تاکو خانەخین ئەمانە دەوامی تیاوەستاوە بە تەواوەتی من ئەتوانم بڵێم ئاماژەی پێ بکەم ڕێژەکەون کەم هەر ئاماژەی باسکردن نییە بە پێچەوانەوە لە پارێزگای هەولێر و دووەک داوام هەیە واتە قۆناغی دوانزەی ئامادەی پرسیاری بە کەلۆری بۆ دێتەوە تاقیکردنەوەش ئەبێ ئێمە ئەبێ شتێک بکەین بووی ئەم زیانانە کەم بکەینەوە ئەوش بە هەڵ و ماندوبوونی کۆمەڵی مامۆسای زۆر دڵسۆز لەناو قوتابخانەکانە ئێستا من ئەتوانم بڵێم حرەکەیەک دروست بووە لە بەشێک لە قوتابخانەکانمان منوتم ژمارەکەون کەمە ناتوانین ئاماژەی پێ بکەین ئەگە وکو ڕێژەیەکی سەدی وەری بگرین ئێمە زیاد لە 300 قوتابخانەمان هەیە نزیکەی 89 قوتابخانە ئامادەیمان دەوامەکە واتە 5% ژماری قوتابخانەکانیش نابێت ئێمە لە ڕابردوودا بینیمان حکومەتی عێراقی توانی بۆ ئاوارەکان لەم ناوچەی خۆمانیش قوتابخانەیان بۆ بکاتەوە بەڵام دەبینی حکومەتی هەرێم زۆر بێخەمە لە ئاست حەقی و مافی خوێندنی قوتابیانی قۆناغی دوانزەی ئامادەی و تەواوی قۆناغەکانی تر بەڵام بۆ پێی کە قۆناغی دوانزەی ئامادەی تاقیکردنەوەیەکی چارەنووسازی هەیە و زۆر بێباکترە و پێویستە مشورێکی جدی بۆ بخورێت وەستانی پرۆسەی خوێندن لە دەڤەری گەرمیان بەردەوامی هەیە ئەوەشی کە باکی نەبێ و وەڵامی نەبێ وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستانە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان